ئەم چەم پارچە شعرم زۆر شپاسی برای بەڵە زۆر خوشویست کاک ئەمیر کوری دەکەم کە خاوەن ئەرشیفێکی دەوڵەمەند و بەپێزە و ئەم بەرهەم و دکومێنتانە بە جوانی دەپارێزێ و بڵاویان دەکاتەوە. دنیا هەمووی نابێ بە گوڵ تا تۆ بێرە تێنەپەڕی، دنیا نابێ بە فەرهەنگی پڕ لە خەم و ئێش و ئازار، گەر تۆ لە کوچە و کۆڵانی غەریبیدا تاک و تەنیا جێم نەهێڵی. ئاخ لە ملوانکەی گەردنت، وای لە گەردانەکەی من، وێنەی دڵێکی یاقوتی وابەسەرە، هەراسانم کە نازانم چاوی چەندین عاشقی شەیدای لەسەرە. بۆ ئەم جەژنی سەری ساڵا بەبێتۆ بۆ هیچ لا ناچم، با بۆ نیگار ببمە کەتوان لێوی پەمبەت تێر بماچم. ئەی ژیان، پەڕی باڵندەیەکم پێ ببەخشە تا لە شەقەی باڵ بدەم و خۆم تێکەڵی ئافتاو بکەم، ئەم کونجە تەنگە بەرە جێبێنم بگەم بە مێریڤانەکەم. دەبم بە باران تا ڕوحت ئاودەم، دەبمە کزەبا قژت دادێنم، دەبمە زەریایێ تا جەستەت لە نێو شەپۆلەکانم بێنم و ببەم، دەبمە کانیاوێ تاکو ڕۆژانە جوانیش لە قوڵپەم کزکز هەڵقوڵێ، دەبمە گەردەلوو تا بەئاڵێمە باڵای شەنگەبیت، دەبمە گۆرانی بۆ وەسفت دەچڕم، دەبمە سیپارە بۆ ئەوەی تێیدا وێنەی شعریت بۆ بەوشە بچنم، دەبمە تەوارێ هەر کات بمەوێ لە لاشانێکت وچانێ بدەم، دەبمە ڕیشۆڵە کە بێ نەوابوو هێرانە لە نێو قژت سێ بکەم، دەبمە شالوورێ بە داکردنی سروە و شنەبا بۆر بسریشێنم، دەبمە گوڵێکی سرخن لە باخی وەنەوشە و ئیرەم هەرکە هاتێ لام بۆت بخنێمەوە، دەبم بە سۆفی خانەقا عیشق خەرابات دەکەم بە جێو مەکانم، لە نێو میحرابی چاوەکانتدا ڕۆژانە پێنج جار سوزدەت بۆ ببەم، بە بای وەش دەڵێم چیتر دانەکە قژت تێک دەدا، بە سروە دەڵێم چیتر دانەکە بژت تێک دەدا، بە دەبوور دەڵێم چیتر دانەکە پرچت تێک دەدا، بە نەسیم دەڵێم بە دەم گۆرانی شنەت پێشکەشکە. ئاسمان لە چیا تووڕە دەبێ هەر بۆ یەشە ساڵی وەرزێ، بەفر کفن پۆشی دەکا کەچی چیا کفن دڕێکی سەرسەختە، ساڵانە وەرزێ لەم وەختە لە نێوانی ڕکابەری ئاسمان و چیا بەهارێ نوێ سەر هەڵدەدا. بەیانیان وەک ستوونی کارەبای سەر شەقامەکان دێم و لێرە ڕادەوەستم، سەدا سەد دەزانم کە دێی تێدەپەڕی، چی تێدایە بە سیلەی چاو نیگایەکم بۆ بنێری. ڕۆشنایی شەهوەتی ئەستێرەیە لە جەستەی ئاسمان، ئاسمان شەهوەتی گەردوونە لە گەلەکسی کاکێشان. کاکە فەرهادی بەڕێز، من زۆر زۆر سوپاسی ئەو شاعرانە دەکەم، سوپاسی ئەستی بەڕێزت دەکەم. بەڕاستی تۆ شاعرێکی هەزناسچی و من ئامادەم بەڵێنیشم داوە کە ئەرشیف پارێز بم لە بۆ هەموو شعر و ئەدەب و مۆسیقا و گۆرانی ڕەسەنی کوردی. تۆش هەر بژری ئینشاڵە لە داهاتوشتی تر تۆمار دەکەین.